لە ئەنقەرەی پایتەخت ژنێکی بەڕە چەڵەک ئەفریقی کە ناسنامەی تورکیای وەرگرتووە و ماوەی 9 ساڵە لە تورکیا دەژیت ڕەنگی ئاڵای وڵاتەکەی کێشەی بۆ ناوەتەوە پۆلیس هەڵی کوتاوەتە سەر خواردنگەکەی و تابلۆی دوکانەکەیان شکاندووە و پێیان وتووە ئێمە حەزمان لەو ڕەنگانە نیە و دەبێت دوکانەکەت دابخەیت لە ڕۆژنامە و سایتە تورکیەکاندا نووسراوە تابلۆی چێشتخانە سۆمالیەکەی ئەنقەرە بە ڕەنگی سپی بۆ یاخ کراوە چونکە لە ئاڵای تیرۆریستان دەچێت Bizim bayrağımız gördüğünüz yeşil, sarı, kırmızı, ortada mavi var. Alame ve kehundu benim rengi kesku sor üzere. Udni ve kedeji rengi şin heye. Ev rengi alaya velat emine. Ev rengin heyi li tevahiya Afrika'ya te bikaranin. Arman cekeme ya xirab nebu. Hezin asayi şihatın gotun, hunevan rengan jekin. Derdor pe acizdi be. Juhatene hezin asayi şeytin me acizdikin. محمد ئیسا کایەکێکە لە هاوبەشەکانی چێشتخانەکە و ئەویش بەڕە چەڵەک سۆمالیە ئەفسەرێکی پۆلیس پێی وتووە ئەم شوێنە بە تورک دەکەم و سۆمالیەکان دەردەکەم ئەو دەڵێت من تێناگەم بۆچی ڕەنگی ئاڵاکەمان بێتاقەتی کردوون تایبەتی مەرەنگی نیشانەین ئەفریقایی بکارانن تابەلەیە خودە پشترە هێزین ئاسایشی هاتن و ئەڤڕەنگێک مەعجەبانە قەبول نەکرن گوتن ئەڤ ڕەنگانە گەل عاجز دکە و گەل پێنە ڕەحەتە تەنێ وەک حەنجەت ئەڤ نیشاندان داویە داوی مەتابەلەیە خوا بە ڕەنگی سپی بۆیاغ کرد تەنێ مە ناو هیشت لێبەلێ بشەو جارێکی دن هێزی ئاسایشی لمەنگێریان و گوتن هونی ناو جی پاقش بکن پشترە سەعات دانزدەی نیڤێ شەڤێ ئەم هاتن مەتابەلەیە خوا هەموو بە ڕەنگی سپی بۆیاغ کرد مام زینەڵ ماوەی 2 ساڵە بەرامبەر بە چێشخانەی سۆمالیەکان کاری بۆ یاخی پێڵاو دەکات و نیگەرانە لە بڕیارەکەی پۆلیس و دەڵێ هیچ شتێکی نەشیاومان لە ڕەش پێستەکان نەبینیوە نابێت بەم شێوەیە ئازار بدرێن ئەو دو ساڵان ئەس لەوەی گولانی کار دەکەم من ڕۆژێکیشی خراپیەک وان نەدیتیم من ئەنسانێن ئەو قاز بەڕێز و حورمەت ددەن دەردۆرە خۆ حەتا نها نەدیتنم حەتا نها تەنها ڕۆژێکیشی دەدەوی واندا گوتنێکی خراپ من نەبیهیستیم گەلێک دڵگەرم و بەڕەحمن کاتێک پۆلیس هەڵدەکرێتە سەر چێشتخانەکە مستەفا یێنەر ئۆغڵو جێگری پارتی دیڤای ئەستەنبوڵ لەوێ دەبێت ئەو بەو کارەی پۆلیس قەڵس دەبێت و لە پۆلیسەکان سوور دەبێتەوە و پێیان دەڵێ ئەم کارەتەن دوورە لە یاسا و شەرمەزاریە بۆ نیشتیمانەکەم کە پۆلیس بەم شێوەیە ڕەفتار دەکات ئەفسانەشە محەممەدی کوردستان 24 ئەنقەرە